یاری لەگەڵ دەریاکەن، شەپۆلانیان شینە و نەرم، دەستبازی لەگەڵ خۆرەکەن، تیشکیان زەردە و گەشە و گەرم. جۆلانەیانە لەگەڵ گیا، شنەیەکی سەوزی پڕهەست، شەوە ڕاوەکەن لە شەودا، دوو تێکنیگای ڕەشڕەش و مەست. گەرەکتە باسی چاوی کەم، چۆن ئەبێت بە وشە زریان، تەماشای لە دێ ڕادانێم، ڕووبارە بات پاژەی گریان. بینینی دیدە سوورەکات، ژوان پڕەکات لە برین، تاریک دادێت ڕۆژی ڕووناک، ئێوارەی کەسک ئەکات بەشین. ئەفسونە چاوەکانی ئەو، تەلیسمە بینینی سۆمای، تەڵەو داوە تێڕوانینی، سحرێکی ڕووتە نێو نیگای.